انتم بديتوا هذا بوقت مبكر جدا. بالتاكيد اي عملية تعداد سكان في الدولة العراقية بالتاكيد نحن معها، ولكن هذه العملية تستوجب وجود او توفير بيئة مناسبة، سواء كانت بيئة سياسية او امنية. في المناطق المحررة والتي هي ذات الاغلبية السنية نحتاج نحن الى عملية تعداد عام للسكان، ونحتاج لكل المواد الموجودة في ضمن فقرات هذه القائمة، ولكن مع تحفظنا على البيئة المناسبة التي المفروض انه تحيط بهذه العملية. لدينا الكثير من التحديات، من التحفظات. نتحدث عن الفصائل المسلحة التي هي خارج تنظيم الدولة، ونتحدث عن أحزاب. نوێنەری ڕاستەقینەی تورکمان لە هەولێرەوە نەبووە لە بەغدا، لە پەرلەمانی بەغدا، بەڵام مەسیحیەکان بە قانون ئەو حسەیان، ئەو بەشیان هەیە، تورکمان ئەو بەشیان نییە. بەڕێی من لە نەتەوە دەبی بنووسرێتن تورکمان نەتەوەیە، وەک عرب، وەک کورد لە عێراق، وە کلدان و سریان، ئەوانە کە نەتەوەنە. بەڵام ئەدیانش سەرەکی ئیسلام و مەسیحی ئەوەش بنووسرێتن، کێشەی نییە. لە دستور تۆمار کرایە کە عێراق ئیسلامی تێدایە و مەسیحی، بەڵام تائیفی مەزهەبی ئەمە لە تورکمانەکان زۆر کێشەیان هەیە لە ناوچەی تەلەعفەر، لە ناوچەی کەرکوک و دەوروپشتی. یعنی باسی مەزهەبی کێشە لۆ تورکمان دەکاتن و حتی عربەکان سنە و شیعە ئەمە زۆر کێشەیە، بۆ کوردیش ئەو هەروایە، بەڵام نەتەوە کێشەیەکی تێدا نییە. بەڵێ، بەنسبەت سەرژمێری کە لە عێراق نەکرایە، زۆر مەشاکلی دیموگرافی ڕوویداوە لە عێراق و ناوچەکانی تورکمان، تورکمەنیلی زۆر ڕوویداوە لە تەلەعفەر و لە کەرکوک و لە زمانی بەعس و ئەوانەی تر. فسەرژمێری زۆر زەرورەتە ینی بکرێتن حتی لە هەرێمی کوردستان. دستور هەندی معایر هەیە بۆ سەرژمێری، دەبی ئەوانە تەسبیت بکرێتن کە وتم نەتەوەیە دینە، بەڵام مەزهەب بە نەکرێتن، لەبەرەوە کێشە بۆ خەڵکی دروست دەکاتن. ئێمە کە تورکمانەکان بۆ سەرژمێری ئەوها سەیری دەکەین کە قازانجی هەموو لایەک تێدابی و هەر هاوڵاتیەک حەقی خۆی بسەنی لەو سەرژمێریە، نەکرێتن بابەتێکی سیاسی کە فەرز ئیرادات هەبیتن لەسەر تورکمان و لەسەر نەتەوەکانی ئیتر. جامعەی عەرەبیە یان مؤتەمەر ئیسلامیە، ئەوانش منەظەماتی مجتمع.